کەواتە سەرمەشقی ئیمانداران لای ئێمە بە تەسەلسول کێیە؟ سەحابەیە، دوا تابعیە، دوا تابعی تابعیەکانە. ئێمە دۆستایەتی لەسەر ئەو سیانە دانین. کتابی الله کە تطبیقیەکە لەگەڵمانە، ئەوە خاڵی یەکەمی تیا و دۆستمانە. سنەتی رسول الله کە قبوڵیەکە و پەیڕەویەکە، ئەوە دۆستمانە، پشتیوانمانە، سەرخەرمانە و دۆستیە بین، پشتیوانیە بین، سەرخەریە بین. دوا مەنهەجی ئەو سێ جیلە کە سەرمەشقی هەموو ئیمانداران، کێ لەگەڵ یایەتی ئێمە لەگەڵ یەبین، دۆستایەتێکین، پشتیوانێکین، سەریەخین. و دوا ئەوانیش هەموو ئەو ئیماندارانەی کە ئەو سیانیان قبوڵە، کە بەڕاستی سبیل المؤمنین ئەوەی ڕەتیکاتەوە ونولیه ما تولى ونصليه جهنم وساءت مصيرا. ئەوە الله جل جلاله فەرمی ئەوەی کە پشتی کردە ڕێبازی ئەو سەحابانە، ئێمە تاو ڕێی جەهەنەمی بۆکەین، بڕا بۆ جەهەنەم. یعنی چی من دۆستی کەسێ بم بۆ جەهەنەم ئەڕۆم، پشتیوانی کەسێ بکەم بۆ جەهەنەم ئەڕوا، سەرخستنی کەسێ بکەم بۆ جەهەنەم ئەڕوا. بۆیە هەر 72 گروپەکە بۆ جەهەنەم ئەڕۆن بە نەسی فەرموودەی رسول الله صلی الله علیه و سلم، بە نەسی ئایەتش ويتبع غير سبيل غير سبيل المؤمنين. چییە؟ 72 گروپەکەیە، نوليه ما تولى ونصليه جهنم. و هەندێک لە گەجەر و گوجەرەکانی ئەحزاب و فرق کە ئەڵێن ئەو حەدیثە ضعیفەی چی لەو ئایەتە کرد، خۆ ئایەتە یەک سەبیلە بۆ ئەڵێتەوە باقی نەری بۆ جەهەنەم چی لێک. ئەنجای تۆ بێ ماڵی وەڵا خۆیان پێی حەقاڵن هەرچی کەسە لە جەهەنەمە. بەڵێ، ئایەتەکە وانەبی لەسەر حەق نی، چونکە حەق یەک حەقە، بەش بەش نابێ. ئەوە بەش بەش بۆ ئاوێنەیەکە و کەوتەتە خوارەوە، ئەوە کافرە ئەو کەسەی واڵێ. وەکو وایە بڵێ دینەکەی الله جل جلاله یەک شت نییە، نەماوە، تەواو لە دوای رسول الله یەک دین نەماوە و ڕۆشتووە و کەس بە تەمای نەبێ و هەمووی بۆ جەهەنەمە. شتی وا نییە، شتی وامان نییە. سەبیلی مؤمنینمان هەیە، ئەوەڵێ نییە. باشە، سەبیلی مؤمنینمان هەیە، ڕێبازی سەحابەمان هەیە، ئەوەڵێ نییە. ئێ حکومی چییە؟ قورآن بە درۆ خاتەوە، حەدیث بە درۆ خاتەوە، ئاثار بە درۆ خاتەوە، چیشتە بە درۆی خاتەوە. بۆیە کەسی کافرە، وەک وەڵێن ڕۆمی واڵێ کە کوفری سەڕاح و بەواحی زۆرە. جا ئەم ئاەتە و چەندین ئاەتی تریش هاوشێوەی فەرموودەکەی وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله. ئەوەش هەر یەک ڕێگا هێنێتەوە، ما باقی ڕێگاکانی کە بۆ کوێنێ؟ بۆ جەهەنەم ێنێرێ. بۆیە ئێمە دۆستایەتی و پشتیوانی و سەرخستنمان بۆ ڕێبازی سەحابێ و ئەوانەی بەدوایان هاتوون و ئەوانەی بەدوایان هاتوون و ئیمانداران هەتا ڕۆژی قیامەت کە لەسەر ئەو ڕێبازن، ما باقی دۆستایەتی و پشتیوانیمان بۆی نییە. بۆیە هەندێک کەس وازانێ وەلاء و بەڕاء بەس لەسەر تەوحیدە، نە، لەسەر سوننەتیشە، لەسەر مەنهەجی سەلەفی ساڵحیشە، لەسەر هەر سێکیەتی. وەلاء و بەڕاء هەر لەسەر یەکێکیان نییە، لەسەر هەر سێکیەتی بەیەکەوە، هیچیان ببێ ویتریان نابێ. قورئان، سوننەت، مەنهەجی سەلەفی ساڵحمان، چونکە ئایەتەکە خۆی زۆر ڕوونە، ئینەمای هێناوە ئەداتی حەسرە، یەعنی ئێوە دۆستایەتیتان بەس بۆ ئەم سیانەیە، اللە، ڕەسولەکەی، ئیمانداران. ئیماندارانیش کێن؟ ئەو سێ جیلەی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم شاهیدی خەیری بۆ داون بە تەسەلسولی شاهیدیەکە، ئەنجا دوا هەر کەسێکی تر لەسەر ئەو ڕێبازەیە. ئەوە با بڵێین ئیمان وەلائی ئێمەیە. ئەم وەلائەت نەبێ بۆ اللە، بۆ ڕەسولەکەی، بۆ ئیمانداران، بەو شێوەیە لە دین دەرەچی. هەت بێ بۆ ئەڵڵا و بۆ ڕەسولەکەی، بەڵام بۆ ئیمانداران نەتبێ، لە ئەهلی ئەثەر و حەدیث و سوننەت دەرەچی، ئەبیتە ئەهلی یەکێ لە فیرقە گومڕا و سەرلێشێواوەکان. بۆیە بێ هەر سێکیت هەبێ. حتا لە قەدیمە ئیمامی ئەحمەد ئەی فەرموو چی؟ ئەی فەرموو من أبغض مالكا فاتهمه في دينه. هەر کەسێ ڕقی لە مالیک بوو، تاوانباری کە لەسەر دینەکەی. ئەوە دینەکەی دینی مبتدع و گومڕا و سەرلێشێواکانە. بۆ؟ لەبەرئەوەی مالیک دەستگرتوو بوو بە ئەهلی سوننەوە. وای فەرموو عەلی کوڕی مەدینی هەر کەسێ ڕقی لە ئیمام ئەحمەد بوو فإنه مبتدع. هەر کەسێ ڕقی لە ئیمام ئەحمەد بوو مبتدعێکی گومڕایە. ئەی فەرموو جەهمی یەحیای فەرموو جەهمیە ئەو کەسەی ڕقی لە ئیمامی ئەحمەد، یەحیای کوڕی مەعین. بۆیە بێ ئاگاداری ئەو بابەتانە بی. لە هەموو سەردەمێک ئەو کەسانەی دەستیان گرتووە بە سوننەوە بەرامبەرەکانیان گومڕا و سەرلێشاو و کافر و موشریک و ئەو بابەتانەن، لەوانە تێپەڕ ناکەن. خەفەکەی گومڕا و موبتەدیع و سەرلێشێواوە، قورسەکەشی کافر و مونافیق و موشریک. ئەوە حەقیقەتە، بۆیە بێ وەلاءەکە و لەسەر هەرسێکی بێ. وە ئەگەر بێت و وەکو وتمان وەلاء بۆ سەبیلی ئیمانداران نەبێ موبتەدیعێکی گومڕایە، ئەگەر نەوبێ بۆ قورئان و بۆ سوننەت ئەوە کابرایەکی کافر و بێدین و فڕ بە ئیسلامەوە نەماوە. ئەبێ هەوبێ ئەم وەلاء، نەک بێی دژایەتیان بکەی، ئەوە قورسترە، ئەوە کافرتری موشریکتری و ئەو گومڕاترینی و موبتەدیعترینی ئەگەر بێت و دژایەتیان بکەی. بۆیە ئاگادار بە ئەم مەسئەلەیە، مەسئەلەی حەق و ئەهلی حەق خەتەرە، بەینی کوفر و ئیمانە، بەینی سوننە و بیدعەیە. بەینی نیفاق و ئیسلام کە تۆ دژایەتی حەقەکەی یاخود دژایەتی ئەهلی حەقەکەی بەرەو کوفر و بیدعە و نیفاق و ئەو بابەتانە ئەڕۆی کە پشتیوانیشیان ئەکەی بەرەو ئیمان و سوننەت و بەرەو تەوحید ئەڕۆی.